پرسیارەی تۆ دەرخەری ئەوەیە کاتێک کە ئێمە سەیری سەر گۆی زەویەکەین، هەموو ئەو وڵاتانەی کە نیسبەی هەژاریان تیادا بەرزە و زیاتر وڵاتانی دیکتاتۆرین، نیسبەتی پیسبوونی ژینگە تیایاندا زیاترە، هەر وەکو وڵاتانی بۆ نمونە جنوبی ڕۆژهەڵاتی ئاسیا، جنوبی ئەفەریقا، جنوبی بۆ نمونە ئەمریکا. و هەر وڵاتێک کە نیسبەتی هەژاری تیادا زۆر دەبێ، ئینتیمای هاوڵاتی بەرامبەر بە ژینگە، بەرامبەر بە هەر شوێنێک کەمە بێتەوە، چونکە سەیرەکە کۆمەڵە کەسانێک قۆرخی هەموو شتێکیان کردووە لەم وڵاتەدا، لە وڵاتانی تردا ئەو بەی خۆی نازانێ. ئەبێ ئەمە لە سەرەوە جارێکیکە دەست پێ بکە، دەسەڵاتداران، بەڕێوبەرانی ئەو وڵاتە، چەند دەسەڵاتداران وڵات بە شێوەیەکی جوان بەڕێوەبەرن، ئەوەندە کاردانەوەی بێ بۆ سەر کارەکتەری کەسەکان لە ناو کۆمەڵگادا. ئەگەر لە سەرەوە سیستەمێکی بە شێوەیەک بێ شتەکان شەفاف بێ، بە شێوەیەک بێ کە خەڵک ببینێ حکوومەت چیەکە و چی ناکە، زیاتر ئیستیجابەیە بێ بۆ ئەوە. و ئەبێ حکوومەت فەلسەفەیەکی بەڕێوەبردنی وڵات داڕێژێ کە تیایدا هاوڵاتی مافی پارێزراو بێ. و ئەتوانین لە ڕێگەی پەروەردەوە فەلسەفەیەکی پەروەردەی وەها داڕێژین کە ئێمە چ هاوڵاتیەکمان ئەوێ بەرهەمی بێنین بۆ ئەوەی هەست بە بەرپرسیارێتی بکا. ئەبێ هاوڵاتیەک بەرهەم بێنین کە چاک بێ، واعی بێ، چاک بێ نەک خۆی وا دەربڕێ کە چاکە. ئەبێ خۆشەویستی هەبێ بۆ ژینگە، نەک وا خۆی دەربڕێ بەرامبەر بە کامێراکان ژینگەی خۆشەوێیە، لە کاتێکا کە چاوی لەسەرە ژینگە پارێز بێ، کە چاوی لەسەر نییە پیسی کا. واتە ئەبێ هاوڵاتی ئەوەی بۆ خۆی بە ڕەوا ببینێ، بۆ خەڵکی بە ڕەوا ببینێ و هەست کا کە ئەو پیساییە یا ئەو ژینگەیەی ئەو پیسیەکە کەسانی ترە بێ پاکی کەنەوە و بە جۆرێک لە جۆرەکان کاریگەری سلبی هەیە بۆ سەر خۆی، بۆ سەر دەور و پشتی، بۆ سەر کەسەکانی خۆی و لە ئەمڕۆ لە داهاتووە کارەسات دروست دەبێت لەسەر زەوی و لەسەر وڵاتەکەی خۆی و بە شێوەیەکی گشتی لە ئێستادا مەترسیەکانی پیسبوونی ژینگە لەسەر زەوی بە شێوەیەکی زۆر زۆر زەق دەرکەوتووە کە هەر بۆ نمونە ئەبینی ساڵانە 7 ملیۆن کەس بەس بەهۆی پیسبوونی ژینگەوە ئەمرێ.